بسم اللە الرحمن الرحیم دیارە نووسینگەی سۆرانی دەزگای خێرخوازی بەخشین لە درێژەی کار و چالاکیەکانی ئەو ساڵی مانگی ڕەمەزانی پیرۆز ئەمڕۆ سێیەم پڕۆژەیە کە بەڕێوەی ئەبەین لە نووسینگەکەمان کە بریتی بوو لە دابەشکردنی پارەی زەکات بە هاوکاری خێرخوازان بەسەر نزیکەی 35 خانەوادەی هەژار و بێ باوک لەگەڵ مووچەی مانگی سێی بێ باوکان دیارە نووسینگەکەمان ئەمڕۆ بە پێویستی زانی کە ئەم کۆمەڵە خەڵکە بەسەر کاتەوە بە هاوکاری زەکات و داوای دوعای خێر ئەکەین بۆ خوا پێداوان و بۆ خەڵکی خاوەن ئەوانەی کە زەکاتیان هەیە خوای گەورە پاداشتیان دا کە هاوکارمان بوون لەم پڕۆژەیەوە نووسینگەکەمان دیارە ئەمساڵ چەند پڕۆژەیەکی تکەی بەڕێوە برد کە بریتی بوو لە سەبەتەی خۆراک کە 250 سەبەتەی خۆراکمان دابەش کرد لە سنووری نووسینگە لە هەریر و خەلیفان و سۆران و و ڕەواندوز و شوێنەکانی تر دەوروبەری ئیدارەی سۆران و هەروەها لە پڕۆژەیەکی تردا کە بریتی بوو لە دابەشکردنی 25 ملیۆن بە هاوکاری خێرخوازێکی شاری هەولێر بەسەر سەد خانەوادەی هەژار و کەم دەرامەت خوای گەورە پاداشتیان دا و خوای گەو دوعای خێریان بۆ کەین و خوای گەورە تەوفیقیان دا کە زیاتر هاوکارمان بن بۆی بتوانین زیاتر هاوکاری خەڵکی هەژار و کەم دەرامەتی هەرێمەکەمان بکەین.